چاو باران کاتژمێر شەشی بەیانی ئەوڕێیان باسێن کولێرێن بۆ کردن کە زۆر بەدەست بوو لە مای ڕابردووە. بەنای خۆی گەورە و میهرەبان هاوڕێیانی خۆشەویست سڵاتان لەبێ، هیوادارم باش بن. گوڵگەشتێکی جوانمان هەیە بە ناوچەی بارزان، گەلی زۆر گڤان لەگەڵ گروپی شاخوانی ڕاپەڕین. ئینشاڵڵا کە گەشتی نەشوێنی مەبەست ڤیدۆکانمان بەردەوام ئەبێت و دەستپێکی ڤیدۆکەشمان لە ناوچەی دوکان و دەستمان پێکرد تام بام دیمەنەشی تیاابێ بەیانی زووە بەیانیتان باش بوو، هیوادارم باش بن. ئینشاڵڵا کە گەشتی نەشوێنی مەبەست ڤیدۆی تایبەتیمانە بێت وە لەگەڵمان بێنەوە تا کۆتای ڤیدۆ لێرەوە بە بسمیلا دەست پێکەین و تا کۆتایی ڤیدۆش لەگەڵمان بێن و هاوڕێیانی خۆشەویست. بێت چایارای کردم دڵسوتاوە لەوێدایە زۆر لە فد بادەی شایەکێنێ بە چۆسان و بەوێیەدام دایانجی بولبول و قمری دێدا نیوە شەوێدایە دێڵ بەلێ و ئایا لێ بەندە بۆیە کێل بۆ سێم بۆ لەیلاو بەدڵێکی پڕ لاخێنەوە دەنجی فرینگان دێن لە هەوای دڵێن کوستان چین دێنەوە شەوداوەتیان تێگرا دەکرد لە بەدەستایان چایان جوان و پایە بۆ شیرینە و کێژی کوردستان. ئێستاەوە داخلی تونێلەکە بووین مۆقعەکەشم بۆ نردووی لە مەسنجەر سەیریکە. سڵاتان لەبێ خۆشەویستان، هیوادارم باش بن لە زۆرەکفانەوانێ سڵاوی تایبەتیتان لەبێ تەڵعەن هاوڕێیان خۆشەویست بارانێکی عەجیبە یعنی ئەگەر گۆپڕۆ نەبێ بەڕاستی ناتوانانی سڵاو ناتوانانی ڤیدۆکان وەکو خۆی گواچێتان. ئینشەڵڵا ئێوە لەگەڵمان بێنەوە هەوڵەیەم دیمەنی جوانتان بۆ گۆزەوانە بەپێی توانە دیمەن لێ ئێمە و بینەری لێوە بەڵام زۆر گرنگە سەبسکرایبی چەناڵەکەی منتان بیر نەچێت و مادووبوونی منتان بیر نەچێت ئینشەڵڵا. جوانی که عرفم دارم. Nичего себе надо чуть-чуть. پیاسەکردن لەژێر بارانان تاونچەشی زۆری هەیە بەس بەڕاستی هاوڕێیان شوێنەکە چونکە زۆر دوور بوو اینجا محتەریشان کردین ئەمە کەمە ساردیکردینەوەنێ بۆیە بۆ جۆرە تاکو تەراکەوتین لە گەشتەکەیە. مەتەڕێ زەخمەوەی وەریتۆ ئەو مەتەڕەی پێشڕاڵم جوانە بەڕاستی راسي كف
كيف أنا ما شاء الله. طبعا هار يا براسي جانم همي بابا أو ما شاء الله ما شاء الله ما شاء الله كجوانا. شهر زماني جلبي زور جفان يلا هوريان لو وزعه وشيع وشيع رياضي نخزي ما قريولان ده الصلاة ماشي نسم جنارين وي واركة سمعت أنا لشمال إيران سنة واشمان دينيوة هاتنا سرارين خفيت خاريبة خرهنجير يا اخواتي يا رين رياض باران يتصدق في الجيران Başka buraya pasis var. Selamun aleyküm. صوتي عجيب هوران والله الهوران شاخ وشار وفاسيسوار هنا راهي نخش يتخسر كان هنا كان زور يعني وصفنا ليه ناخذ عشان باراني زور جليها ظلام اواه هنا كاخوتي بوغاندوكي طبعا أنا بتعرف له هوريك اللي ركبت يعني كروتب يود لك ياكل اللي كان لدينا شو ديري يعني جوا كان خوش وكوبا مباشر هي ما ثاني بمني نواني لشينا كباراني زيتو كان بيشكي معنا ويسروست باران وانا رجلنا بالله بردمتا قلت ثاني من جواني من ولا قمة تاكل تاي بشيء
هاوڕێیان خۆشەویست وردیەوە ئەگەڕێنە بۆ شوێنی بەبەستی خۆمانم تا لەوێ پارێ ناخۆین و وردیەوە دەهێتر هەنگام نێبرە ماڵە چونکە کاتمان درەنگ کردو بۆ ئەوەی دیمەنی تشمان لەدەست دەرنەچێ ئێوە لەگەڵ ما بێنەوە تا کۆتایی گەشتەکە و لە خزمەتان ناوم بەڕاستی هاڕێن وەکو بڵێ وەڵا دیمەنم نەگواسە دیمەنم گواسانە بەڵام بەهۆی ئەوەی بوونی بارانی زۆرەوانێ ئەوەی کە من ئەمیست بەکەمی دەستم کەوت بۆی خۆزگا ئەگەری ئێوە هاتن بۆ ئێرە لە کاتێکە بن کە باران نەبێت و یعنی خۆرێکی ئاوا نیمچەی با لێرە زۆر جوان دەرەچێ لەگەڵمان بێنەوە تا کۆتایی گەشتە هاوڕێن ڕاستی جوانە خۆشەویستان زۆر کەشخێ لإنستغرام كفي يومي كفي خلاص نمر بنا بس ما بنوانا ناس روحي باري هذا المخابرة بس ما بدي ها زور الملك جواني بس خوزقة باران خوزقة إن شاء الله باران بردها بەڵێ هاوڕێیان خۆشەویست توانین لەو کەشە بارانەوێ و بێمە خوارەوانی وەردەوە دەبێنەوانی بەرەشۆنی شوێنی گەڕانەوەمان ئێوە لەگەڵ مێنن تا کۆتایی ڤیدۆ ئینشەڵڵا دیمەن بەردەوام بێت کۆتایی ڤیدۆکەمان بەم کۆتایی ڤیدۆکەمان بەم دیمەنە کۆتای پێێنم یاوەدارم توانی بێتم دیمەنێکی جوان بۆ گواستێتە هاوڕێیان خۆشەویستم لێرەوە گەشتی ئەنجاشان کۆتاییات یاوەدارم توانێت دیمەنێکی جوان بۆ گواستێتەوە تا دیمەنێکی تر و گەشتێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ و ماڵتانەوە بێ مامۆستا نەسەدی وەرە با ڕستێ بگیر مامۆستا سيرم كان مامۆستا ئەوە کەی وەزعە مامۆستا وضعك شلوكة وەزعەکە حەڵۆکە بەڵێ خۆشەویستان لە کۆتایی هاتینە کۆتایی گەشتەکە لە کۆتایی هاتینە کۆتایی گەشتەکەم جارەمان زیاتر نتوانی بێتم دیمەنێکی جوان بۆ گواست بتوانێ ئینشاءڵڵا گەشتی پاسیکار و گەشتی شاخانی بەردەوام بێ لێرە بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ و یاوێر خوای گەورە یار و یاوەری هەمولایەکتان بێ